سڵاوتان لێبێت و هەموو کاتێکتان باش، بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و بەرنامە پڕزانیارەکەی خۆتان چارە. ئەمەی کە لە تەنیشتی منەوە دەرەکەوێت دووبارە بریتیە لە قاپی خۆراکی تەندروست کە وەک ڕێبەریەک لەلایەن زانکۆی هاڤاردەوە دروست کراوە بۆ هەر یەکێک لە ئێمە، بۆی کە بتوانین شێوازی ژیانمان ڕێک بخەین و ئەو پێداویستیانەی کە بۆ لەشمان پێویستە لە سەرچاوەی وزە و لە دروستکەرەکانی لەشی مرۆڤ بتوانین وەری بگرین. تاکو ئێستا چوار ئەڵقەمان بۆ کردوون، دوو ئەڵقەیان دەربارەی کاربۆهیدرات بووە. کاربۆهیدراتەکان کە دوو ئەڵقەی پێشوو بوو بریتین لە سەرچاوەکانی وزە و باشترین سەرچاوی وزەن بۆ لەشی مرۆڤ کە لە دانەوێڵە تەواوەکانەوە دەستمانەکەوێت، کە ئاسانترینیان بریتیە لە نانێک کە بە مەرجێک ئاردەکەی نەبێژرابێتەوە، بە کەپەکەوە دروست کرابێت، کەمە باشترین سەرچاوی وزەن بۆ لەشی مرۆڤ. و جگە لەوەش میوەکانی وەکو مۆز و هەنجیر و مێوژ بریتین لەو بابەتانەی کە سەرچاوەی باشی وزەن بۆ لەشی مرۆڤ. و دووهەم سەرچاوی وزە بریتیە لە ڕۆنەکان، کە باسمان لە جۆری ڕۆنەکان کرد و عەرزمان کردن کە باشترین جۆری ڕۆن بریتیە لە زەیتی زەیتون، بە مەرجێک گوشینی یەکەم بێ، extra virgin olive oil بێ، بە ساردی بخورێ. و پاش زەیتی زەیتون بریتیە لە ئەوەی کە لە وڵاتی ئێمە بەردەستە بریتیە لە زەیتە حەیوانیەکان و پاشەوە زەیتی گڵۆبەڕۆژەیە. هەر جۆرێک لەم زەیتانە بەکارهێنن هەتا بە ساردی بخورێ سەلامەتترە لەوەی کە گەرم بکرێ. هەتاوەکو دروستکراوی وڵاتی خۆمان بێت سەلامەتترە لەوەی کە لە دەرەوە هێنرابێتە ناو وڵاتی خۆمانەوە. ئەم ئەڵقەی چارە تایبەتە بە پێکهێنەرەکانی لەشی مرۆڤ. ئەمەی کە لە بەردەستی منە پەیکەرێکی فیرعەونەکانە کە لەوانەیە پەیکەری نەفرتیتی بێ، کە یەکێکە لەو خانمانەی کە بەڕاستی کاریگەری هەبووە لەسەر مێژوو و دروستکردنی مێژوو و سەرچاوە مێژوویەکان ئاماژە بۆ دەن کە ئەم خانمە کورد بووە و پاشەوەی کە شۆکا بە یەکێک لە فیرعەونەکان تەواوی ماجەرای مێژووە گۆڕێ لەو کاتەوەی کە ئەو ئەچێتە سەر تەختی پاشایەتی لە ناو میسڕی کۆنا. ئەوەی کە بابەتمە کە ئەمەوێ ئاماژەی پێ بەم ئەوەیە کە لە شولاری ڕێکی ئەمانە و وەک لە شولاری ڕێکی ئەمەی کە دروست بووە، ئەو چوارگۆشە چوارگۆشانە کە ئیبینن بریتیە لە پڕۆتینەکان. پڕۆتینەکان ئەو بابەتانەن کە خانە بە خانی لەشی ئێمە پێویستیانە، لە تاڵێک مووی سەرمانەوە هەتاوەکو نینۆکێکی قاچمان، کە ئەگەر بە ڕاستی ئاگامان لە ماسولکەکانمان نەبێت هەرگیز ناتوانین ئاوا بە ڕێکی بوەستین و ناچار ئاوا خوارەبینەوە و بەردەوام کێشەی ئازاری پشت و ئازاری ئەژنۆ و ئازاری قاچمان ئەبێ. ماسولکەکان بە دوو بابەت بەهێز ئەکرێن، بابەتی یەکەمیان بریتییە لە وەرزشکردن و بابەتی دووهەمیان بریتییە لە پێدانی خواردن و خۆراک. خواردن و خۆراک جیاوازەکان لەوە خواردنەوەیە کە ئیخۆی خۆراکەوە کە لەشە لێی ڕاکێشێ و پێویستی پێیەتی و پاش ئەوەش بێگومان پشوودان گرنگە بۆی کە ماسولکەکان بە باشی دروست ببن. جا ئەم یەکە پێکهاتانەی کە ئاوا لەشی مرۆڤ بە باشی دروست ئەکا کە بریتیە لە پڕۆتینەکان سەرچاوەی جیاوازی هەیە و باشترین و دەوڵەمەندترینیان بریتیە لە گۆشتی سوور. بەڵام بزانین پڕۆتینەکان بۆ کوێی لەش گرنگە. ئەمەی کە لەبەردەستی منایە لە زانکۆی هارڤارد وەرم گرتووە لە school ی تەندروستی کۆمەڵ، باس لەوە کات کاڵێ پڕۆتینەکان زۆر زۆر گرنگن بۆ تەندروستی دڵ، بۆ شەکرە، بۆ خۆپاراستن لە شێرپەنجە، بۆ خۆپاراستن لە زوو مردن، بە گەنجی مردن، واتە بۆ تەمەن درێژی و هەروەها بۆ تەندروستی ئێسقان و هەروەها بۆ کێش ڕاگرتن، بۆی کە کێشت زیاد نەبێت، قەڵەو نەبیت، بۆی ئاوا لە شولارێکی ڕێک و جوانت هەبێت و هەتاوەکو ئەو کاتەی کە خوا ئەمانەتەکەی خۆی باتەوە بە سەلامەتی بژیت. بەڵام ئەگەر نەزانین پڕۆتینەکان چۆن ئەخۆین، چۆن ڕێکیان ئەخەین، دووبارە ئەمانە خۆیان لە خۆیانە سەرچاوەی نەخۆشیەکانی دڵن، سەرچاوەی شێرپەنجەن، سەرچاوەی زوو پیربوون و زوو مردنن و سەرچاوەی قەڵەوبوونی لەشی مرۆڤن. ئەمانەوێ لەم ئەڵقەیە باس لە سەرچاوە جیاوازەکانی پڕۆتین بکەین. ئەمەی کە ئەیبین لە تەنیشتی منەوە بریتیە لە خشتەیەک کە دیسانەوە هی زانکۆی هارڤاردە و باس لە جیاوازی سەرچاوەکانی پڕۆتینەکە. لە سەری سەرەوە گۆشتی سووری داناوە کە باشترین سەرچاوەی پڕۆتینە بۆ لەشی مرۆڤ، پاشەوە خواردنە دەریایەکانی داناوە لە ماسی و ڕۆبیان و جۆرەکانی، پاشەوە مریشک و پەلەوەری داناوە، پاش ئەوە نیسک و نۆک و پاقلەمەنیەکانی داناوە، ئینجا شیرەمەنیەکان و وە لە کۆتاییا چەرەساتیشی داناوە. دەمانەوێ ئەم ئەڵقەیە باس لە هەر یەکێک لەم سەرچاوانە بکەین و بزانین پڕۆتین بۆچی بۆ لەشی مرۆڤ گرنگە و چۆن لە ژەمەکانمانا ڕێکی بخەین. یەک وچانێکی کورتەین و دەستەکەین بە گفتوگۆکانمان. لەگەڵمان بن. ماسولکە بە یەکێک لە بەشە گرنگەکانی جەستەمان دادەنرێت و نزیکەی 600 جۆر ماسولکە لە لەشماندا هەیە کە یارمەتی دەرمانە لە جوڵەکردن، وەستاندن و بازدان. دروستکردنی ماسولکە و جەستەیەکی پتەو ئەگەر خولیایەک بێت یاخود بە هۆکارێکی کارکردن دروست ببێت پێویستی بە بەردەوامی هەیە تاوەکو هەمیشە بە بەهێزی بمێنێتەوە. ئەگەر نمونەیەک وەربگریت کاتێک دەتەوێت دەرگایەک بکەیتەوە هەریەکە لە مێشک و ماسولکەکانت هاوکار دەبن لە ئەنجامدانی کارەکەت. سەرەتا مێشک تەزووێکی کارەبایی ئاڕاستەی دەمارەخانەکانی نێو دەست دەکات و دواتریش دەمارەخانەکان دەست دەکەن بە گواستنەوەی بۆ ماسولکەکان و دەست دەکەن بە گرژبوون و خاوبوونەوە. ئێسکەکە دەست دەکات بە کاری خۆی و دەرگاکە ڕادەکێشێت، لە ئەنجامدا دەرگاکە دەکرێتەوە. هەرچەندە تەنەکە کێشی زۆرتر و بەهێزتر بێت، ئەو کاتە پێویستیت بە دەمارەخانە و ماسولکەی پتەوتر دەبێت. بۆ نموونە ئەگەر بێت و دەرگاکە لە ئاسن دروست کرابێت، ئەو کاتە بە تەنها بە ماسولکەی دەست و مەچەک ناتوانیت دەرگاکە ڕابکێشیت و بیکەیتەوە. مێشکت فرمان دەدات بە هەریەک لە ماسولکەکانی قاچ و کەمەر و پشت و شان تاوەکو سوود لە هێزی هەریەکەیان وەربگرێت تا دەرگاکە بکرێتەوە. دەرئەنجامی بەکارهێنانی ماسولکەکانیش دەبێتە هۆی شان و ئازارگەیاندن بە ڕیشاڵی هەریەک لە ماسولکەکانی بازوو. بەم هۆیەشەوە مێشک جۆرێک لە ئەنزیمی دیاریکراو دەردەدات کە دەبێتە هۆی چاکبوونەوەی ماسولکە زیانپێکەوتووەکان. لە ئەنجامیشدا ماسولکەکان چاک دەبنەوە و ئەو نهێنیە گەورەیە بەدی دەکرێت، ئەویش گەورەبوونی ماسولکەکانە کە لەسەر ڕوخساری کەسێک دەبینرێت. کەسێکی ئاسایی هاوشێوەی کەسێکە کە ڕۆژانە سەرقاڵی یاریکردنی بەرزکردنەوەی قورساییە. خاوەنی ماسولکەیە، بەڵام چالاکیەکانی ڕۆژانەی نابێتە هۆی دروستکردن و بەهێزکردنی ماسولکە، لەبەر ئەوە کەسانی ئاسایی ناتوانن قورسایی زۆر هەڵبگرن، لەگەڵ ئەوەشدا ئەو ڕاستیە دەخاتە ڕوو کە بە تەنها هەڵاوسانی ماسولکەکان بەس نین بۆ دروستبوونی ئێسک، بەڵکو بۆ بەردەوامیدان و مانەوەی ماسولکەکە بە شێوەیەکی چست و بەهێز دەبێت کەسەکە بەردەوام بێت لە ڕاهێنان و بەرزکردنەوەی قورسایی، ئەگەر نا پوکانەوە لە ماسولکەکاندا ڕوودەدات. ڕاکێشان و جوڵە پێکردنی ماسولکەکان هۆکارگەلێکن بۆ گەورەبوونی ماسولکەکان، بە تەنها ڕاهێنان و وەرزشکردن بەس نییە بۆ گەشەکردنی ماسولکە، بەڵکو خواردنی پێویست و پرۆتین و کانزا و سەرچاوە ئەمینییەکان هۆکارێکی بەهێزن لە دابینکردنی خواردنی پێویست بۆ ئەو ماسولکانەی تووشی زیان بوون و پێویستیان بە چارسەرکردنەوەیە. چاککردنەوەی ماسولکەکانیش لە شەودا و لە کاتی خەوتن و حەوانەوەدا دەبێت، لەگەڵ ئەوەشدا بەساڵاچوون و ئەنجامدانی کاری سێکس هۆکارێکن بۆ لاوازبوونی ماسولکە و گەشەنەکردنی. هۆکاری بۆماوەییش بە یەکێک لە سەرچاوەکانی گەشەکردنی ماسولکە دادەنرێت. هەندێک کەس بە شێوەیەکی بۆماوەیی خاوەنی ژمارەیەکی زیاتر لە ئەنزیمی یەکەی چاککەرەوەی ماسولکەن. کاتێک کە قورسایی بەرز دەکەیتەوە، ژەمێک خۆراکی باش بخۆ و دواتر دەست پێ بکەرەوە. بەردەوام بوونی ئەو کارە وا لە ماسولکەکە دەکات ڕۆژ بە ڕۆژ گەشە بکات و گەورەتر بێت. گەشەکردنی ماسولکە هاوشێوەی ژیانی ئاسایی مرۆڤە، پێویستی بە هەوڵ و کۆششی زۆر هەیە تاوەکو بەدی بێت. لەگەڵ بەڕێز دکتۆر زانا ئەحمەدی پسپۆڕی خۆراک دەمانەوێت دەربارەی پرۆتین گفتوگۆکانمان درێژە پێ بدەین. یەک لە پێشکەشەکە بۆم باس کردن کە پێشتر باسی چەوری و کاربۆهیدراتمان بۆ کردن. دکتۆر سپاس بۆ ئامادەبوونە. زۆر سپاسی ئێوەشەکەم منیش. یەکسەر ئەچینە ناو بابەتەکەوە. زۆر تەبیعیە. ئەوەی کە ئێستا بینەران لە تەنیشتی منەی بینن و پێشتریش لەسەر مۆبایلەکە پیشانم دای ئەم Healthy Eating Plate ەیە. بەڵێ. قاپی خواردنی تەندروست کە هی زانکۆی هارڤاردە کە جەنابت زۆر لە من باشترە زانیت ئەم جۆرە قاپانە کە دروست دەکرێ چۆن دروست دەکرێ. بەشە گەورە گەورەکەی سەوز کردووە بۆ سەوزە جیای کردوێتەوە. بەشێکی بچووکترینیان سووری کردووە بۆ میوەکان دایناوە. بەڵێ. کە بابەتی میوەکان زیاتر لەگەڵ کاربۆهیدراتە ئەڕا و کەمترین قسەی لەسەرەکەین ئەمڕۆ. سەوزەکان تۆزێ قسەی لەگەڵ سەرەکەین چونکە لەگەڵ پرۆتین ئەبێ باسی سەوزە بکەین. بەشە قاوەیەکی کردووە کە دووهەم گەورەترین بەشە whole grain دانەوێڵە تەواوەکان کە سەرچاوی کاربۆهیدراتەوە دووە قسەمان لەسەر کردووە محاولاکەین ئەمڕۆ کەمترین دەستی لێ بین. ئەوەی کە ئەمەیان تۆ بەشە پرتەقاڵەکەیەتی کە بریتیە لە healthy protein پرۆتینە تەندروستەکان. دکتۆر حەزەکەم جارە لێوە دەست پێ بکەم بۆچی ئەو وشەی بەکارهێناوە بۆ نمونە لە سەوزا بەس نووسێتی vegetable لە fruit ا لە میوە بەس نووسێتی میوە لە دانەوێڵا بەس نووسێتی دانەوێڵی تەواوەتی بەڵام لە پرۆتینا وشەی healthy protein بەکارەهێنرێت بۆ ئەو وشەیە بەکارەهێنرێت؟ لەبەرئەوەی یانی بە عام کە ئەڵێین پرۆتین یانی گۆشتەوات باس دەکەین ئەمانە هەم مریشک و هەم گۆشت یا خۆت دەزانی کەوا سەناعەیەکی زۆر زۆر گەورە و بەرفراوان و بە ملیارەها دۆلارەمانە ئەمانە زۆربەی زۆریان بە شێوەیەکی زۆر ناڕێکوپێک ئەو مانگایە یاخۆ ئەو گوێرەکە یاخۆ ئەو مریشکە بە شێوەیەکی زۆر زۆر ناتەندروست بەخێو ئەکرێت کە زۆربەی زۆری کە بریتیە لە یا ئەوتا بە ڕێگەی هۆرمۆنی ئیسترۆجین گەورەیان ئەکا وەک ئەزانین هەموومان هۆرمۆنی ئیسترۆجین هۆرمۆنێکی anabolic ە یاخو گەورە ئەبێتە هۆی گەشەکردنی ئەمانە بەڵام کاریگەری زۆر زۆر خراپی هەیە لە درێژخایەنە بۆ لەشی مرۆڤ بە تایبەتی بۆ پیاوان و لە هەمان کاتە ئەنتیبایۆتیک ئەنتیبایۆتیک حتا ئەگەر لە research ی تازەشە حتا ئەگەر لە ئینسانێکی سەحیش بیخوامانە زۆربەی کات ئەبێتەوە دروستبوونی ورگ و ئەمانە لەبەر بۆ هەموو بەکتریای سوود بەخش ناو ڕیخۆڵەکانی مرۆڤ ئەکوژێ و لە ئەنجامە دەبێتە هۆی زیاد هەڵمژینی هەموو ئەو کالۆریانە و و دروستبوونی قەڵەوی لەبەرەوە لە گۆشتا بۆیە کە ئێمە ئەڵێن گۆشت bio بێ یاخو یعنی پرۆتین بە شێوەیەکی گشتی و لە هەمان کاتە باسێکن کەوا ئەگەر گۆشتی classical کەەوەی کە ناتەندروستە. بەڵێ ئەوەی کە دکتۆر زانا فەرمووی ئەنتیبیۆتیک یان ئەنتیبایۆتیک دەرمانی ئیلتیهاباتە ئەوەیە کە هەر دانتان ئێشەوە ئەچین تۆزێک دەرمانی ئیلتیهاباتی بۆ وەرەگرین هەڵامەتێکتانە بە دەرمانی ئیلتیهاباتی بۆ وەرەگرین ئەوەش کە جەنابی فەرمووی هۆکارێکی قەڵەویە بەتایبەتی قەڵەوی ناوچەی ورگ کە خراپترین و ناشرینترین جۆری قەڵەویە بەداخەوە دکتۆر دواجار لەسەرەوە زیاتر ئەچینە ناوەوە بەڵێ. ئەگەر بیبەستمەوە بەرنامەکانی ترەوە کە باسی کاربۆهایدرەیت ئەکەین یەکسەر وشەی شەکرمان بیرەکەوێتەوە لە ڕۆ زانستێکەیەوە کە باسی ڕۆن ئەکەین بیری ئەوەمان ئەکەێتەوە گەر زۆر زانستی بینەوەی کەەوە پێڵەن چەوری تێر و چەوری ناتێر و polyunsaturated fat و تا کۆتاییەکەی کە ئەمانەیە دواجار ڕۆن دروست دەکات. کە باسی پڕۆتین ئەکەین وەک چۆن ئێستا بۆ نمونە ئەم پەرداخی لەبەر دەستی منایە کریستاڵ کریستاڵ دروست بووە ئێستا گۆشتی حەیوان مەسەلەن پارچەی گۆشتی ستێک کە سەیری ئەکەیت ئەو پارچانەی کە ئەم گۆشتە دروست دەکات پێی وترێت چی؟ amino acid ەکان چین؟ ئەمەی ئەوە بزانم. بەڵێ خۆی بە شێوەیەکی گشتی پڕۆتین زۆر زۆر یانی تەرکیبەیەکی معقد و ئاڵۆزی هەیە بەڵام ئەگەر بێیتە سەر یەکەی پێکهێنەرەکەی کە بریتیە لە amino acid amino acid ترشێکە کە لە بەشێکی لە کاربۆکسیل پێک دێت، کاربۆن و هایدرۆجینەکەی و بەشێکی کەی لە سەرچاوەیەکی هایدرۆجین و ئۆکسجین هەمە هەمان شێوە ئەمە بریتە لە یەکەی لەوە بچووکترمان نابێ هەروەکو چۆن شەکر کەڵێن گلوکۆز و فرکتۆز و هەموو جۆرەکانی ئەوانە بە هەمان شێوە یەکەی پێکهێنەری پرۆتین و هەموو گۆشتاتەکان بریتین لە amino acid ەکان amino acid ەکان لە سروشتا تەقریبەن نزیک 20 دانە نەوعمان هەیە ئەکرێ بە شێوەیەکی زۆر زۆر ساکار پۆلێن ئەکرێ بۆ دوو بەش بۆ دوو جۆر جۆرێکیان پێ وترێت essential جۆرێکیان پێ وترێت non-essential واتە سەرەکی و ناسەرەکی سەرەکی بریتە لە چی؟ سەرەکی بریتە لەوەی کەوا لەش ناتوانێت دروستی کات نۆ دانەیان پێوتە essential کە بریتە مەسەلەن بۆ ئایزۆلوسین و لوسین و ڤاڵین و هیستیدین و نامەوێ بچمە زۆر ئەو تەفاسیلانەوە. باشە ئەمانە لەش ناتوانێت دروستی کات لەبەرئەوە ئیلا ئەبێت لە سەرچاوەی خۆراکی بە تایبەتی سەرچاوەی حەیوانی ئەتوانین لە سەرچاوەی هینیش وەریگرین لە سەرچاوەی ڕۆکی بەڵام کەمتر دەوڵەمەندە با جار لە حەیوانەکە بمێنینەوە. بالضبط بالضبط باشە بەڵێ. نۆ دانەمان هەیە سەرەکیە لە سەرچاوەی حەیوانی بەکار لە سەرچاوەی حەیوانی وەریگرین. من لەوە پێش لە پێشەکی بەرنامەکە بۆ بینەرەکان باسی ئەوەم کردووە کە پڕۆتینەکان ئەچنە دروستکردنی ماسولکەکانەوە، ئێسقانەوە، پێستەوە، قژەوە، تەقریبەن هەموو خانێک کە لە لەشی مرۆڤا هەیە پێویستی بە پڕۆتین هەیە. پڕۆتین هەیە. ئەم نۆ پڕۆتینەی کە باسی ئەم نۆ amino acid ە ئەم نۆ ترشە ئەمینەی کە باسی ئەکەیت کە یەکەی پێکهێنەری پڕۆتینەکانە ئەگەر ئێمە لە سەرچاوەکانەوە وەرینەگرین کەواتە ئەکرێت تەندروستی لەشمان بکەوێتە بەر مەترسیەوە؟ بە تەئکیدی لە زۆر شوێنەکانی کەوە مەسەلەن بۆ نمونە هەر ئەوە نا مەسەلەن بۆ یەکێ لەوانە جیهازی مەناعەی لەشی مرۆڤ کە زۆر زۆر پێویستیمان بە هەموو amino acid ی کان هەیە کەوا پێویستە لە سەرچاوەی حەیوانی وەریگرین و ئەگەر لە سەرچاوەی نەباتی وەرمان گرت پێویستە هەمە جۆر بێ ئەو کاتە بۆی بتوانین completion کەین لەبەرەوە بەڵام یانزە جۆرەکەی کە بە ئاسانی ئەتوانن لە شێوەی پرۆتیناتەکانی کەوە لەش ئەتوانێت دروستی کات. واتە ئەگەر لەش کەوتە حاڵەتێکەوە کە پێویستی پێ بوو لە یانزە جۆرەکەی کە بە هەندێ amino acid ی کە ئەتوانن دەستکاری تەرکیبەکەی بکرێت لەناو لەشی مرۆڤا و دروست بێ بەڵام ئەو نۆ دانەیان ئیلا ئەبێ لە ڕێگەی دروست بێت. لە ڕێگەی دەرەکیەوە لە ڕێگەی دەرەکیەوە دروست بێت و مانەوە. ئەوەی کە باسمان کرد بوو بۆ بینەرەکان لە پێشەشیەکەیە ئەوەی کە بڵێن سەرچاوی پرۆتینە ئاژەڵیەکانە باس لە گۆشتی سوورەکرێ گۆشتی مریشک لەگەڵ خواردنی دەریایی جا با یەک بە یەک بچینە ناو وردەکاری ئەمانەوە ئەوەی کە ئەمە نەخاتە ناو dualism ێک وەکو لە ئەڵقەکانی پێشوشا باسم کە لەسەر مەسەلەی کاربۆهایدرەیت مەسەلەی گۆشتی سوورە بە پلەی یەکەم ئێستا هەر بۆ نمونە ئەم خشتەی کە لەبەردەستی منە کە جەنابت زۆر لە من شارەزاتری لەم خشتەیە و ئێستا برای مۆنتێری شاشەکە بە دوو کەرتەوە پیشانیانەیەت ئەم خشتەیە بریتە لە سەرچاوەکانی وەرگرتنی پرۆتین بۆ لەشی مرۆڤ باسی لەوە کردووە لە سەری سەرەوە گۆشتی سووری داناوە ئینجایەت بۆ گۆشتە دەریاییەکان خواردنە دەریاییەکان دوایەت بۆ مریشک دوای ئەوە ئینجا هامی هێناوە کە جۆرێکی دەستکاری کراوە لە گۆشت ئینجا دوای ئەوە نیسک و دوای ئەوە شیر و دوای ئەوە چەرەساتەکانی داناوە بە تایبەتی لە چەرەساتەکانیشە almond ی داناوە بایەمی داناوە ئەمە پرسیاری ئەوە بکەم هەر لێرەیە باس لەوە ئەکات ئەڵێت پرۆتینەکان زۆر زۆر گرنگن بۆ مرۆڤ بۆ ئەوەی کە کۆنترۆڵی کێشی بکات کێشی زیاد نەکات و بۆی ڕێگریش بێت لە شێرپەنجە. ئینجا بێ زەحمەت تۆ بمخەرە لایەکەوە. لە لایەکەوە پەیوەندییەک هەیە لە نێوانی گۆشت و شێرپەنجەیە. لە هەمان کاتدا پەیوەندییەک هەیە لە نێوان گۆشت و قەڵەوبوونە. لە هەمان کاتدا زانکۆی هارڤارد دەڵێ پەیوەندی هەیە لە نێوان وەرگرتنی پڕۆتین لە گۆشتەوە بۆ ئەوەی کە بپارێزێت لە شێرپەنجە، بۆی کە بپارێزێت لە کێش زیادبوون و فەرمووشت بۆ جیهازی مەناعە بەرگری لەش. چۆن؟ چۆن چۆن ئەمە یەک لای ئەخر زۆرە وا دوو سێ پرسیارە هەمووی بەس با یەکە یەکەم با لە یەکەمەوە با لە باش یەکەمەوە. با لە یەکەمەوە دەست پێ بکەین بەڵێ. لە گۆشت و شێرپەنجەوە دەست پێ باشە لە گۆشت و شێرپەنجەوە طبعا یەکێک لە پرۆتیناتەکان بە شێوەیەکی گشتی زۆربەی amino acid ەکان بە تایبەتی essential ەکان کە پێویستیشە بۆ لەشی مرۆڤ زۆربیان هەوکەرن بەداخەوە. ئێستا بۆ نمونە جۆرێکمان هەیە لە میتانینی پێڵێن میتانین یەکێکە لەو amino acid انەی کەوا زۆر زۆر پێویستە بۆ لەشی مرۆڤ زۆر پێویستە بۆ growth و بۆ گەشەکردنی خانەکانی لەشی مرۆڤ بەس لە هەمان کاتە پرۆتینێکی هەوکەرە بە مباشر و ڕاستەوخۆی وەکۆڵێت ڕەبتی هەیە بە دروستبوونی شێرپەنجەی مەسەن بۆ پرۆستاتەوەمانە لەبەرچی لەبەری خانەکانی خانە سەرەتانیەکان دەیان قات زیاتر receptor یان هەیە واتە هەستیاریان هەیە لەسەر خانەکان بۆ وەرگرتنی میتانین. ئەمە ئەوە. ئەمە لە ناو کامیانە هەیە؟ لە ناو گۆشتی سوورە. لە ناو گۆشتی سوورە لە زۆربەی گۆشتەکانە هەیە بە تایبەتی لە گۆشتە حەیوانەکان و بە تایبەتی لە گۆشتی سوورە باشە. میتایۆنین هەیە. یانی ئێستا گۆشتی سوور لە هەمان کاتدا زەرورە بۆی بپارێزێ لە شێرپەنجە، لە هەمان کاتدا شێرپەنجەکەریشە؟ بالضبط. ئەگەر بە بڕێکی کەم بیخۆی لەشت پێویستی پێیەتی کەوا بۆ هەموو ئەو شتانە بۆ هۆرمۆناتەکان وەکو جەنابت ئاگات لێیە کەوا زۆربەی هۆرمۆنەکان لە بەدەر لە هۆرمۆنە سێکسیەکان باسەکەین کەوا زۆربە چەوریە و هەندێ لە هۆرمۆنی کەم کاربۆهیدرێتی تیایە یانی مەسەن glycopeptide بە زۆربەی زۆری peptide یانی زۆربەی هۆرمۆنەکانمان لە لەشی مرۆڤ هەمووی پرۆتیناتە بۆ دروستبوونی ئێسک بۆ دروستبوونی ماسولکە بۆ دروستبوونی شانە بەستەرەکان ئەمانە هەمووی پێویستن ئەمانە بێجگە لەوە دانی کەمانەیە کەوا non essential ە amino acid ی کە پێوتە glutamine. Glutamine دووەم سەرچاوەی وزەیە بۆ خانە شێرپەنجەیەکان دوای شەکر. وەکو هەموومان ئەزانین کەوا پێمان وتراوە کەوا ئەو کەسەی شێرپەنجەی هەیە نابێ شەکر و شەکرەوات و کاربۆهیدرات زۆر بخوا و شتێکی زۆر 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 بخوا نا نەک نەیخوا. هەر باشتر وایە نەش لەویا من و تۆ زۆر جیا ئەتوانی زۆر جیا بینەوە زۆر جیا بینەوە چونکە پێش بەرنامەکەش باسمان کرد ئێمە زیاتر پابەندی ڕێبەریەکانین لەوانەیە ڕێبەرەکانیش وەکو خۆت باست کرد کەمێک کاریگەری بێت لەسەر دروستبوونیان بەڵام لەبەرەوەی کە کاربۆهیدراتی ژەویش دووبارە سەرچاوی باشی هەیە و سەرچاوی ناباشی هەیە لەبەرەوە من لەوێ زۆر لەگەڵ تا جیابمەوە کە بفەرموویت carb سفرەکەینەوە ئەوە با هەڵگرین بۆ بۆ مناقەشەیەکی ئەزانم من باسی حاڵەتێکی تەحدید ئەکەم لە سەرەتاناتە. نەک هەموو شێرپەنجەیەک. نا نا هەموو شێرپەنجەکان یەکەم source ی یەکەم سەرچاوەی وزەیان لە شەکرەوە وەرەگیرێ و خۆ چاکەزانی کەوا باشە. حەتا هەستیاری ئینسۆلین لەسەر خانەکانی شێرپەنجە ئەڵێ 50 قات زیاترە. گۆشت کە ئەخۆی دوای بێ تۆ بەچی بۆی لەشە بەکاری بێنی؟ ئێ دووەم دانە ئەگەر فەرزەن یەکێک کاربۆهایدرێتی نەخوارد فەرزەن یەکێ لە گۆشتەوە وەریەگرێ. ئا ئەو کاتە گلوتامین بە source ی دووەم جۆری دووەمیانە لە بەرەوەی خانە سەرەتاکان ڕاهاتوون ئەگەر شەکر هەبێ ئەوە یەکەم شەکر ئەگەر نەما شەکر و هەستی ینی ئەو کاتە کەمی شەکر لە ناو خوێنە لە ئەنجامە گلوتامین وەکو source ی دووەم وەرەگرن کە یەکێک لە باش کاتە ئەکرێ ئێمە لێرە لە یەک شتایەک بگرینەوە ئەویش ئەوەیە شەکر کە ئەخۆیت زیادەڕەوی تیا مەکە. شەکرەکە با دەستکاری نەکراو بێت یعنی بۆ نمونە بۆ نمونە لە بری ئەوەی کە تۆ شەکری سپی بکەیتە ناو چاوە مۆز بخۆ. هەنگوین بخۆ. قوربان ئەمە ئەگەر یەکێک لە حاڵەتەکا تەندروست بێ بەس ئەو کەسەی سەرەتانێ بێ حەز زۆر زۆر کەمتر پێویستە بخوا. زۆر زۆر باشە بەڵام zero ناکرێتەوە لە شوێنی ترا قسەی لەسەر ئەکەین چونکە دواجار حەتا نەک لە مەسەلەی شێرپەنجەشە جەنابت لە من باشتر ئەزانیت لە وەرزشکردنا کە وەرزشەکەی لە پێڕۆشتنێکی خێراوە هەتا ڕاکردن و هەتا هەر جۆرێکی تر لەش یەکەم جار کاربۆهیدرات بەکارئەهێنێت کاربۆهیدراتی نەما چەوری بەکارئەهێنێت چەوری نەما یەڵا ئینجا پڕۆتین بەکارئەهێنێت وابزانم تا ئێرە هاوڕاین کەواتە ئەوەی کە ئەکرێ من و تۆ هاوڕابین لەسەری هەم وەکو زانستی هەم بۆی بینەرەکانیش سەریان لە تێک نەچێت هەرچێکە خۆی بە مەعقول بیخۆ تا ئێرە هاوڕاین باشە ئینجا مەعقول خواردن ئەمەی کە لێرە شتێکی زۆر باشی باس کردووە بەس ئەمەوێ بێ زەحمەت بۆم بکەی بە زمانی خەڵک باشە ئەڵێ بۆ هەموو 20 پاوەنێک لەشی مرۆڤ با بیکەینەوە بە کیلۆگرام باشە ئەڵێ بۆ هەموو کیلۆگرامێک لە لەشی مرۆڤ پێویستە بە 0.8 پرۆتین هەیە 0.8 گرام 0.8 گرام ئەگەر کەسێک بۆ نمونە 80 کیلۆ بێت کاتە 80 گرامیێت 80 کیلۆ بێت تقریبا نزیک 60 گرام پرۆتینی پێویستە. 60 گرام پرۆتینی پێویستە. ئەمە minimum بۆ هەموو زۆربەی ئەو کەسانەی کە وەکو من و تۆش کە زۆربەی کات لە بەردەمی کۆمپیوتەرەکە دانیشتوین ئەگەر ڕیازەش کەین ڕیازێکی زۆر زۆر کەمە باسی کابرا ناکەم body building هەبێ. باسی خەڵکی عامەکەین. خەڵکی عامەکەین. 60 گرام با خەڵک تێبگا ئایا تەرجومە ئەبێ بۆ 60 گرام گۆشت؟ نا. گۆشت 60% بەلای کەمیەوە 65% تا 75 ی ئاوە. لەگەڵ هەندێکی چەوری و ئەمانە لەبەرئەوە بە شێوەیەکی زۆر زۆر maximum ئەکاتە 150 غرام بۆ 200 غرام بەپێی ئەو گۆشتە چەوری زۆر بێ کەمتر بێ ئەمانە یعنی 200 غرام ستەیک بخۆی لە ڕۆژێکا هەموو 24 سەعاتەکە کافیە پرۆتین بۆ شخصێکی وەکو من تۆ کە زۆر ڕیازەی قورس ناکا و body building ناکە باسی شخصێ ناکەین کەوا 4 سەعات ماسولکە دروستەکە ئەو پێویستی زۆر زۆرترە لەوانەیە لە بینی گرام و نیوە بۆ 2 گرام پێویست بێ بۆ هەموو کیلۆگرامێ. لەبەر بەس ئەوەنە بەس ئایا ئینسان 200 گرام پرۆتین گۆشت دەخوا لە ڕۆژێکا ئەمە باسی کاتێک ئەکەین کە هێلکە ماسی هەموو شتەکان و زائیدەن پرۆتیناتەکانی سەرچاوە ڕۆکەکانی تۆ بامە بیکەینەوە دیسانەوە بە زمانی خەڵک باش بەڵێ. ستێک خواردنێکی ئەوروپاییە من هەتا پێش دە ساڵێکی هەر نەمەزانی شتێکێ ناوی ستێکە بەڵام ئەزانم شتێکێ ناوی گۆشتی برژاوە شتێکێ ناوی قۆزیە شتێکێ ناوی شفتەیە ئەمانە هەمووی باشە بالضبط. بۆ ئەوەی کە سەرچاوەی پڕۆتین، ئەو پڕۆتینە باشانەی کە پێویستمانە لە ڕۆژێکا وەربگرین، بۆ نموونە دوو شیش گۆشتی برژاو بەسە؟ گۆشتی سوور؟ بالضبط دوو شیش ئەگەر دوو شیشی وەسەت بێت چونکە شیشی ئیستا حالیەن لە ئێمە لە سلێمانی حسابێکی زۆر زۆر لە 100 گرام زیاترە کەبابێکی ئێمە نزیک 150 گرام زیاتریشە بەرەو نزیک 200 گرام ڕۆ لەبەرئەوە گەر کەبابێکی double شیش و نیوێ زۆر زۆر کافیە بۆ هەموو 24 سەعاتەکە کێشەکە لەوایە ئێمە پڕۆتین کاک دکتۆر هەڵگورد ئێمە پڕۆتین وەکو شتەکانی کە حساب ناکەین، پڕۆتین سەرچاوە لە ئەسڵا بۆ وزە نەکراوە، لە ئەسڵا پڕۆتین کراوە بۆ ئەوەی. سەرچاوەی دروستکردنی لەشی مرۆڤە. دروستکردنی لەشی مرۆڤە، line ی یەکەم شەکر، line ی دووەم چەورییە، ئەمە بۆ وزە کراوەمان، بەس کە زۆر بخۆی ناچار لەش بە شێوەی gluconeogenesis هەڵەسێ بە گۆڕینی ئەو پڕۆتینە زیادانەی کە لەناو جگەری مرۆڤایە ئەیکاتەوە بە شەکر و پەمپێ کاتەوە بۆ ناو خوێن و بۆ ناو خانەکان و بۆ ئەوەی ئیسفادەی لێ بکاتەوە. جا با من ئالێرە ڕاتگرم. ئینفۆگرافیکێکی کورتە بین دەربارەی خواردن و شێرپەنجە، چونکە زۆر لەسەر شێرپەنجە ڕۆشتین. دوای ئەگەڕێینەوە خزمەتتان لەگەڵ دکتۆرە بەردەوام ئەبین دەربارەی سەرچاوەکانی پڕۆتین و هاوسەنگکردنیان. تاکو ئێستا ئەوە تێگەیشتم ئەگەر کەسێک لە ڕۆژێکا دوو شیش گۆشتی برژاو بخوا، شیشی وەسەت یان کەباب و نیوێ بخوا، سەرچاوەی پڕۆتینەکانی بۆ تەواوی ئەو ڕۆژە پڕەکاتەوە، بەڵام هێشتا حسابی ماست و هێلکە و نیسک و نۆک و پاقلە و چەرەساتیشمان نەکردووە. بۆ وەڵامی ئەوانە لە خزمەتتان ئەبین و هێشتا یەک پرسیاری زۆر گرنگە ئەزانی گۆشتی ئێمە سەلامەترە یان گۆشتی ئەوروپا؟ لەگەڵمان بن. لەگەڵتان بەردەوامین بۆ قسەکردن دەربارەی پڕۆتینەوەی تا ئێستا تێگەیشتین پڕۆتین گرنگە بۆ لەش پاراستن لە شێرپەنجە و لە هەمان کاتا زیادەڕەویکردنیش تیایە توشکەری شێرپەنجەیە بۆ کەسێکی 80 کیلۆگرامی لە ڕۆژێکا دوو شیش گۆشتی برژاومان پێویستە بۆی پێداویستی تەواوی کەسەکە پڕ بکاتەوە لە ڕۆژێکا بەڵام ئەگەر کەسەکە بۆ نمونە لە 65 تا 75 کیلۆ بێ کە زۆرینەی خەڵکە لەوانەیە شیشێکی بەست بێت چونکە شتی تریشە خۆین هێلکە خۆین ماستە خۆین تا کۆتایەکەی بەڵام پرسیارەکەم ئەلێرە دەست پێکەمەوە گۆشتی ئێمە سەلامەترە یان گۆشتی دەرەوە دکتۆر زانا زۆر خەڵک ئیش لەسەر ئەوە کە کەم وڵاتە بکەن بە جەهەنەم لە خەڵک و ئەوروپا و ئەمریکا بکەن بە بەهەشت زۆربەی ئەو research انەش ئەو توێژینەوە زانستیانەی کە ئێوە پشتی پێ بەستن هی ئەوروپا و هی ئەمریکایە. دکتۆر زانا ئەگەر خۆی بێ گۆشت بخوا گۆشتە خۆی بە تەئکید ئێستا. بە تەئکیدی گۆشت خۆم زۆر بە مام ناوەندی. باشە یانی بە مەعقولێ. زۆر لە جاران کەمتر کەم خۆم شەخسی خۆم یەکێ لەو کەسانەی کەوا گۆشتم زۆر خوارد دوای ئەوەی کەوا research و شتەکانم زۆر زۆر خوێندەوە هەستم کرد کەوا کاریگەری زۆر زۆر خراپی هەیە لەسەر پیربوونی لەشی مرۆڤ و لەبەرئەوە کەمم کردۆتەوە. لەبەرئەوە کەمە کردۆتەوە. بەڵێ بە تەئکید. ئەگەر ئێستا دکتۆر زانا پێی بڵێن steak ێ بخۆ. بەڵێ. لە گۆشتێک ئەیخۆیت کە بۆ نمونە ئەگەر لە هەولێر بێ لە شێخ خەڵاو لە سلێمانی بێ لە بەر بەلەدیەکە و لە دهۆک بەخوا نازانم لە کوێ گۆشت ئەفرۆشن یان مەسەلەن لە ناو بازاڕی هەورامان لە تەوێڵا بۆ سەر بڕاوە یان لە کەلارە بۆ سەر بڕاوە یان پارچەیەک گۆشت بێ کە گۆشتەکە لە نیویۆرک هاتووە بۆ تۆ کامیان هەڵەبژێری؟ بە تەئکیدی بە دڵنیایەوە گۆشتی خۆمان لەبەرئەوە گۆشتی خۆمان process کردنی کەمترە بۆم باسکردی پێش ئەینی بەرنامەکە کەوا لای خۆمان یانی کابرای مەسەن بۆ منە کابرای جوتیار زۆر زۆر ناڕەحەتە بۆی بتوانێت تعامل لەگەڵ مانگاکە بکا بە دەرمان و بە هۆرمۆن و بە ئەنتیبایۆتیک و ئەم شتانە لە ئەوروپا زۆر بەی ئەو کاتانەیە لە ئەوروپا کابرا ناتوانێت مانگای بەخێو کا کە وەزنەکەی 150 کیلۆ بێ وەکو لای خۆمان کە زۆربەی مانگاکانە ئەو مانگای بەخێو کا 600 کیلۆ بێ کە نزیک 1000 پاوەن بێت بۆی بتوانێت لە ڕووی اقتصادی و ئابووریەوە کا زیاتر پارە پیا کاتەوانە. لەبەر زۆربەی کات گۆشتەکانی ئەوان دەستکاری کراوترە، بڕێکی زۆر زۆر nitrate ی تیایە، nitrate ی تێکەن بۆ ئەوەی preservative بۆ ئەوەی بمێنێتەوە گۆشتەکە، بەڵام لە هەمان کاتە carcinogenic ە، بێجگە لەوەی کەوا گۆشتەکە پڕە، چونکە ئەو ئیسترۆجینەی کە ئیەن بە مانگاکە هەمووی لەناو خانەکانیا ئیسترۆجینی خراپ کە بە تایبەتی لە پیاوانە ئەبێتە هۆی دروستبوونی مەمک، ئەبێتە هۆی تێکچوونی حەتا کەمبوونەوەی لاوازی و توانای سێکسی لە ئافرەتە عادەکانی تێکەیە مەشاکیل دروستەکا بۆی و دروستبوونی موو دروستبوونی مەسەن زیپکە لە هەموو ئەم شتانە مەشاکیلی گەورە دروستبوونی قەڵەوی بە شێوەیەکی زۆر زۆر گشتی چونکە هۆرمۆنی ئیسترۆجین یەکێکە لەو هۆرمۆنانەی کەوای دوای هۆرمۆنی ئینسولین بە خەتابار دائەنرێت دوای مباشرەتەن دوای هۆرمۆنی ئینسولین هۆرمۆنی ئیسترۆجین بۆ ئەوە لەبەرئەوە بە تەئکیدی لای خۆمان نادیرن بیستوومە گەر لای یانی جوتیارەکانی ئێمە بە شێوەیەکی وا ئەوەنە یانی بەو بە بەرنامە بتوان دەرزی بن لە مانگانە بۆی قەڵەو بن و مانە و هەر ئەش ناشی بینی نادیرن تۆ مانگایەکت بینی بێت لە کوردەواری خۆمانە مانگایەکە بینی بێت نیو تەن بێت زۆر زۆر نادیرە ئەگەر مەگەر چۆن ها بینی بێت ئەی لە ئەمریکا چۆنە؟ بینمە لە ئەمریکا و لە ئەوروپا من خۆم زۆر کە سەفەرەکەم لە ئەڵمانیا زۆربەی کات ئەو مانگای کە سەر بڕێ هیچیان لە نیو تەن کەمتر نین. هەر ئەسڵەن شیاو نیە یانی پێش سەربڕین ئەبێ بگاتە نیو تەن کە 1000 پاوەنەکە ئینجا سەرێ بڕنەومانە بە هیچ قیاساتێکی خۆمان هیچ فەلاحێک لە کوردەواری خۆمانە یانی جوتیارێک ناتوانێت مانگایەک بە شتی تەبیعی ئەگەر 10 ساڵیش بیهێڵێتەوە حتا ئەو کاتەی عومری تەواو بێت بتوانێت بیگەێنێتە ئەو کێشە. کەواتە ئێستا من وا تێگەم دکتۆر زانا ئەگەر لە وڵاتی خۆمانە بە گۆشتی سوورە خوا بەڵام کە سەفەر کا خۆی لە گۆشتی سوورە زۆر زۆر خۆمە پارێزم بە تایبەتی لەوانەی کەوا fast food ەکانە لەوێش گۆشتی bio هەیە تەبعان گۆشتی کە هەیە لۆسەن لە فەلاحی. گۆشتی bio کاتە گۆشتەکەی خۆمان گۆشتی کوردەواری. بالضبط گۆشتی bio ئەوان بالضبط مانگایەکە لە جیاتی ئەوەی کەوا نیو تەن بێ لە 100 150 کیلۆیە و بە هیچ شتێکی تەبیعی هەموو خواردنەکانی تەبیعی ئەیەنێ و دەرمان و هۆرمۆنی نایەنێ و. جیاوازی نرخی گۆشتی bio کە گۆشتی کوردەواری خۆمانەکە. بالضبط. لەگەڵ گۆشتی ئەوەی نیوتانەکە کیلۆی ئەویان بە چەنە تقریبا کیلۆیەک لە ئەوروپا لە بینی لە دو دوانزە سیانزە یۆرۆیە گۆشتی normal کیلۆیەک لەوێ بە 35 بۆ 40 یۆرۆیە نزیک دوو قات و نیو بۆ سێ قاتەکە کە زۆر زۆر گرانە بۆ زۆر کەس ناتوانێت بیخوات. باشە کەواتە ئەوەی کە ئێمە هەمانە لە گۆشتی سوور لەم وڵاتە ئەگەر بە مەعقول بیخۆین زۆربەی کات وەکوان bio بخۆین نیعمەتێکی خواییە و بەڵام خەڵکێ ڕەشی لە بەرچاومانە بە دڵنیایەوە باشە. مادام سەرچاوەی باشترین سەرچاوەی پڕۆتین لە گۆشتی سوورەوەیە. بەس لەبیرت نەچێت مریشک نا چونکە مریشک. ئێستا ئێستا ئەرسا ڕەنێ سەرەوەیە. باشترین سەرچاوە لە گۆشتی سوورەوەیە باشە بە مەرجێ زیادە ڕەوی تێدا نەکرێت. خۆی ئەوەشی کە زانکۆی هارڤارد باسی کردە دووەم سەرچاوە باس لە خواردنە دەریاییەکانەکە. بالضبط. باس لە ماسی و ڕۆبیان و تاکو کۆتاییەکەی. بالضبط. ئێ ئەی کە ماسی بخۆی لە کوێ ماسی ئەخۆی؟ تەبعەن ماسیەکانی ئێمە ئیستا ئەگەر مولاحەزە بکەی من زۆر کەسێ زۆر جار ڕاوێژکاریم پێ ئەکا بۆ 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 مەوزوعی خۆراک و ئەمانە. ماسی تەبعەن سەرچاوەیەکی زۆر زۆر باشە، خۆت ئەزانی ئەو پرۆتیناتانەی کە تیایە کەمتر هەوکەرن و لە هەمان کاتا پڕە و زۆر زۆر دەوڵەمەندە بە ئۆمێگاکان کەوا چەوری تەندروستی تیایە و لە هەمان کاتا بۆ هەرسکردنیش ئاسانە بۆ مەعیدەمانە، بەڵام لە هەمان کاتا ئەو ماسی کە ئێمە ئەیخۆین ماسی حەوزە دائیمەن هەموو ئاژەڵێک کە تۆ ئەیخۆی ئەو خواردنەی کە ئەیدرێتە ئەچێتە ناو لەشی تۆ یانی هەر موهیمترین شت لە ڕووی quality ەوە بریتیە لەوەی ئایا عەلەفەکەی چی دراوەتێ یانی تەسەورەکەی زۆربەی پرسیارم کردووە یانی پاشەڕۆی دەواجینەکان لە ژێرە کۆی ئەکەنەوە هەندێ پرۆتین و هەندێ شتی تێ ئەکەن و ئەمانە ئەیدەنەوە بە ماسیەکان ئەبزانە چۆن. لەوێ جیابینەوە دیسانەوە چونکە من دکتۆر نەسرین کە دکتۆراکەی لەسەر زانستی ماسی و مامۆستای کۆلێژی پزیشکی ڤێتێرنەریە سەرپەرشتیاری بڕێکی باش لەو حەوزە ماسیانە ئەکات. و زۆر بە باشیش باس لەوە کات کە ئەو پڕۆتینانەی کە ئەندرێتێ بەو خراپیە نیە ببورە کە لێرە ڕا بەو خراپیە نیە نەخێر چونکە من وام بیستوە بە شێوەیەکی وا زۆر زۆر پڕۆتینی خراپیان ئەدرێتێ ئەبێتەوە بە بەشێک لەو شتەی کە ئەنێ ئەم وڵاتە ڕەش کەن لەبەر چاوی خەڵک بالضبط چونکە دکتۆر نەسرین وەکو پێم وتی هەڵگر بڕوانامەی دکتۆرا مەجبوریشی نیە کە مجامەلەی کەس کەس بکا بالضبط بالضبط مەجبور نیە مجامەلەی کەس بکا بە تەئکیدی حەتا کە لێشم پرسی وتی من کە خۆم ماسی بخۆم ماسی حەوزی خۆمان ئەخۆم. یەعنی ئەگەر ماسی حەوزی خۆمان خراپ بێ کابرای خوا. ئەگەر ملاحەزە بکەی ئیستە ماسی لە کوردستانا زۆربەی زۆری هی حەوزی جنوبە و لە حەوزی جنوب هیچ کۆنتڕۆڵێکی نییە و نازانی چ دەرێ و ئەگەر ئەی من لەگەڵ ئەوام یانی گەر ماسیەکە بە شێوەیەکی تەندروست زین کرابێ ئەو عەلەفەی کە ئەیدرێتێ ئەو پرۆتیناتەنی کە ئەیدرێتێ بە شێوەیەکی تەندروست درابێتێ زۆر بۆ نا باشە کەوابێ ئێستا بەڵام قەت ناتوانانی مقارنەکە لەگەڵ ماسی بەحریە ماسی بەحری ماسی بەحری مەوزوعێکی ترە ئێستا ئێستا ئەچینە سەر ئەو بابەتە بەس دکتۆر با لێرە ماسی حەوز ئێستا هەر عەلەمەی زانکۆی هارڤاردە لە هی خزمەتگوزاری تەندروستی نیشتمانی بەریتانیا باسی ئەوە ئەکا ئەڵێ ئەگەر ماسی بەحری و دەست کەوت باشترە ماسی بەحری بخۆی ئەگەر دەست نەکەوت ئینجا وەرە ماسی حەوز بخۆ خۆی ڕێک وای وتوە بەڵام لە ماسی حەوزا ئێستا گەر بمانەوێ ماسی بکڕین مادام ئەوەت فەرموو لە ماسی جنوبە کەوابێت جەنابت وات پێ باشترە کە خەڵک ماسی حەوزەکانی خۆمان بخوا نەک ماسی حەوزەکانی جنوب. بە تەئکیدی مادەم کۆنتڕۆڵی زۆرترە بە تەئکیدی 100%. باشە. بەڵام لەویش باشتر ئەگەر مەجالم بەی عەفوم کە. بە ڕەئی من ئیستا ملاحەزە کە ئێمە جۆرێک لە هینمان هەیە و کۆڵی بیرکردنەوەیەکی زۆر زۆر غەڵەتمان هەیە هەڵەمان هەیە وا ئەڵێین چۆن بە گۆشت ئەڵێین مەسڵەحە بە ماسیش ئەڵێن ئێمە ماسی مەسڵەحە ناخۆم بە عەکسۆ ماسییەکی بەستووی مەسەن لە تورکی یا ئیتالی یا ئیسپانی کە لە ناو بەحرایە و سێ شەش مانگە زۆر زۆر باشتر لە ماسی حەوزەکە لە بەرەوەی 100% ئەم ماسیە bio یە ماسیەکە لە ناو دەریا خۆت چاکەزانی شتێ نییە کێ خواردنی دابێتێ خواردنی چی خواردووە 100% bio ی خواردووە لەبەرەوە زۆر زۆر تەبیعیە کە چوار مانگ پێنج مانگ تا شەش مانگیش لە بە مەرحەلەی بەستوویا ڕۆشتبێ بە تەئکیدی mackerel مانێ tuna مانێ ئەمانە زۆر زۆر تەندروستە ئەگەر بیخۆی. ئێستا باسی ئەوەش ئەکەین مەسەلەی ماسی کڕینە ئەگەر ماسی بەستووتان کڕی fillet مەکڕن یانی ئەوەی کە پارچە پارچە کراوە چونکە هەر لە بەرنامەکانی ترا لەگەڵ دکتۆر نەسرین کە لە خزمەتیا بووم باسی لەوە کردووە کە ماسیە fillet ەکان ئەکرێ ماسی خراپ بوو بن بەڵام بەشە خراپبووەکان جیا کردۆتەوە بەشە ساغەکەی بە تۆ فرۆشن. لەبەرئەوە کڕیتان ماسی تەواوەتی بکڕن ئەو دکتۆر زاناش خەریکە هاوڕای لەگەڵ باشە دووبارە لەسەر مەسەلەی ماسی و هەر بەڕاست خواردنە دەریاییەکان بڵین ماسی و جەماعەتەکەی شەرپەنجەکردن وەکو گۆشتی سووریان نا. زۆر زۆر کەم هەوکەرن پرۆتیناتەکانیان ئینجا دکتۆر هەڵگورد ئەزانی کێشەکە چیە ئێمە لە ئیسە لە زۆربەی خواردنەکانمانا مەسەن کێشەکەمان چیە ئیسە گەر لە گۆشت باسی کەین باسی deficiency ەکان کەین لە گۆشت ئەگەر تۆ گۆشت زۆر بخۆیتەمانە هەندێک کانزامان هەیە وەکو زینک و سەڵینیۆم و بۆرۆن و copper و مەسەن ئەمانە زۆر کەمن لە ناو گۆشتە حەتا ڤایتامین دی زۆر زۆر کەمە. ئەمانە هەموو بۆ بەرگری لەش گرنگن. ئا زۆر زۆر موهیمە یانی ئەگەر تۆ بە تەمای ڤایتامین دی بی لە گۆشتا وەریگری هەر نیهائیەن وەری ناگریت ئەمانە ئیلا لەگەڵ لە organ meat ەکانە زۆرترە مەسەن لە گورچیلە لە دڵا لە جگەرە بڕێکی زۆر زۆر لە هەمان کانزاکانمان تیا ئەمانە بەڵام کەمتر خەڵکی خوا بەڵام یانی ئەوەی کە جاران خەڵکی کرد بەیانیان زوو دوو شیش جگەریە خوارد زۆر زۆر شتێکی یان گورچیلەیە خوارد ئەوە شتێکی باشە. باسی کاتەکەی ناکەم بەڵام ئا وەکو خواردن بەڵام زۆر زۆر شتێکی چاکە بەڵام فەرقەکە چیە لێرە دکتۆر هەڵگورد لەسەر ئەرز ئێمە خواردنەکان چی ئەخۆن حەیواناتەکان ئەو خواردنە ئەخۆن کەوا لەبەرەوەی ئەرزەکەمان دوای هەزارەها جار بەڵکو ملیۆنەها جار لە کێڵان و زەراعەت کردن و ئەمانە ئەو کانزا بە دەگمەنانەی کەم بۆ تۆ بۆیە هەموومان کەمی زینکمان هەیە و هەموومان کەمی زۆربەی ئینەکانی کە و کرۆم و کۆباڵت و ئەمانەمان هەیە باشە. لە ناو دەریا خۆت زانی source ێکی نا کۆتاییە لەبەر حەیواناتە دەریایەکان full ن بە هەموو ئەو جۆرە کانزا و ئینانە. هەر بۆ زانیاری بەڕێزیشتان بۆ زیادکردنە سەر زانیارەکانی جەنابی دکتۆر یەکێک لەو خواردنانەی کە ڕێکخراوی تەندروستی جیهانی و زۆربەی ڕێبەریەکان ئاماژەی پێدەن ئەڵێن وەک سەرچاوەی پڕۆتین بەکاری بێنە بۆ لەشساغی و بۆ تەمەن درێژی و بۆ بەرگری لەش بریتیە لە ئەو خواردنانەی کە پێیان وترێ خواردنەکانی دەریای سپی ناوەڕاست کە هەر ڕێک باسی ئەوە کە ئەڵێ ئەم خواردنانە لەسەر خواردنە دەریاییەکان بنیات نراون و دکتۆریش فەرمووی کە بەستووش بێ هیچ کێشەیەکی نییە دکتۆر. ئێستا گەر بچینە مارکێتەکان ماسی بکڕین mackerel هەیە، ساردین هەیە، تونا هەیە. تونا لە هەموویان بەردەستترە و لە هەمووشیان تا ڕادەیەک هەرزانترە و لە هەمووشیان کەم بۆنترە. تونا ئەوەیە کە ماسی قوتووە، هەر بیخوێنەوە لەسەر ماسیەکان نووسراوە، بەڵام لە ڕووی چەورییەوە کەمتر چەورە لە mackerel و لە ساردین، کە خۆشیان ماسی چەور لە چەورە باشەکان ئەژمارەکرێ ئەگەر لە ڕۆنا سووری نەکەیتەوە. لێرە ئەڵێن ئەگەر لە ڕۆنا سووری نەکەیتەوە چەوریە باشەکانە، تەریقەی پیشاندن لە هەمووی باشترە. کە ئەو خەڵکە لە سمک مەزگوف. ئێ ئەگەر خواردمان ملاحەزەم هەیە فەرموو ئەگەر ماسیەکانمان خوارد بە تایبەتی تونە زۆر زۆر چاکە لەبەرەوەی تامیشی زۆر زۆر خۆشە وەکو ئەوانی کە نیە ساردین زۆر ئەو تامە خۆشەی نیە وەلو زۆر زۆر تەندروستیشە بەڵام زۆربەی ئەم ماسیانە بەداخەوە هەر لە تەرکیبەکەی کە بیخوێنرەوە لە plate ەکە نووسراوە کە هینی تێکراوە مەسەن بۆ منە vegetable oil ی تێکراوە. بەڵێ وایە ڕۆنی کە ڕۆنی ڕۆکی تێکراوە. ئاژەڵی ڕۆکی ناتەندروستی تیایە زۆربەی کات بە گوێی من ئەکەی ڕۆنەکەی بە تەواوەتی بڕژێ یەک کەوچکی پاک زەیتی زەیتونی پاکی تێکە و بیخۆرەوە مانە. هەر بە ساردی. هەر بە ساردی ئا. هەر بە ئونجا ساردی. زۆربەی کات مولاحەزە بکەی ئەوە یانی کۆڵی مولاحەزەیەکی زۆر زۆر موهیمە زۆربەی preservative ەکان ئەو مادانەی کە تێیەکەن حافزە زۆربەی toxin ەکان زۆربەی ژەهر حەتا لەشی مرۆڤیشا لە ناو چیا هەیە نە لە ناو پرۆتینا لە ناو ماسولکە نا لە ناو چەوریا هەیە. لەبەر بە ڕۆژ ڕێژانی هەموو چەوریەکەی زۆربەی ئەو مادە حافیزانەی کە وەکو preservative هەمووی ئەڕوات. کەواتە تا ئێستا گەشتینە ئەوەی کە ئەگەر خواردنە دەریایەکان دەست کەوت لە ماسی و جۆرەکان ماسی، ڕۆبیان، قرش باوەڕ ناکەم لێرە بفرۆشە، قڕژاڵ، قڕژاڵ. باشە تاکو کۆتاییەکەی ئەوانە سەلامەتترە و باشترە بۆ تەندروستی تاکو گۆشتی سوور بەکار بێنی و ئەگەر ئەوانەشت خوارد ئەگەر هینا قوتوو بوو ڕۆنەکەی بڕێژە. ڕۆنەکەی بڕێژە زۆربەی کات ناتەندروستە من ئەتوانم ئەوە پێ بڵێم زۆربەی کات. باشە. ئەگەر هی بەستووشت کڕی ماسی تەواوەتی بکڕە. تا ئێرە هاوڕاین؟ هەموو بەڵێ. باشە مەسەلەی خواردنە دەریایەکان و جیوە. بەڵێ. لەبەرئەوەی کە جیوە جەنابت لە من باشتر دەزانی پێڵێن trace elements لەو مادانەی کە mercury پێ بەڵێ بەڵێ mercury کە جیوە بڵێن بە ئینگلیزی trace element ەکان بەو شتانە وترێ کە خۆی بە بڕێکی کەم زەڕوورە لە لەشدا کە زۆر بۆ بێ بە ژەهر. پەیوەندی هەیە یان سەلامەتە؟ سەیر بکە mercury بە بڕێکی زۆر کەم بە microgram زۆر زۆر پێویستە بەڵام زۆربەی کات لەو بڕە زۆرتر دەرچوو precipitation ەکە یاخو ئەنیشێ لە ناو دەماخا حتا لینکی هەیە لەگەڵ ئەلزەهایمەرە لەگەڵ پارکینسۆنا لەگەڵ زۆربەی neurodegenerative disease ەکان نەخۆشەکانی پوکانەوەی دەماغ بەداخەوە لە حەیوانە گەورەکانە هەیە لە قرشا هەیە لە تونەی گەورە هەیە تونەی بچووک نا. دائیمەن ئاژەڵە دەریایە گەورەکان بڕێکی زۆر زۆر لەو mercury تایە زۆر کات ئێمە کەمتر ئەو شتانە ئەخۆین بە تایبەتی قرش یاخو مەسەن بۆ نمونە marlin ماسێکی زۆر زۆر گەورەیە کە زۆر ئەخورێ لەوانە لەگەڵ تونەی گەورە bluefin tuna ی پێوترێ ئەمانە لەبەرەوە بەڵێ بەس زۆر زۆر کەمە یانی. کەوابێ کە کڕوسی قوتۆکە ئەکەی گەر bluefin tuna نەبوو سەلامەتە. بە تەئکیدی. ماسیەکە کە کڕیت لە مارکێت بە بەستوویی ماسی بچووک بێ سەلامەتە. بە تەئکیدی. حەتا ماسی گەورەتر بێ بەڵێ بڕی جیوەکەی زۆر زۆرترە بە تەئکید. وەکوو مریشک و گۆشت هەتا گەورەتر بێ مەترسی زیاترە. بە تەئکید. ئەلێرە ڕاتەگرم هەمیشە کە باسی ماسی ئەکرێت بیری ئەو بەڕێزانەمان ئەکەوێتەوە کە یاری لەشجوانی و لەشڕێکی ئەکەن و بونیادنانی جەستە ئەکەن body building بە زمانە ئینگلیزیەکەی. ئەمان جگە لە ماسی شتێکی تر ئەخۆن کە پێوترێ پڕۆتینە ئامادەکان. پڕۆتینە ئامادەکانیش دنیایەک پرسیاری لەسەرە. ئاراس ڕۆژهەڵاتی، مامۆستا ئاراس ڕۆژهەڵاتی ڕاهێنەری لەشجوانی یەکێکە لەو بەڕێزانەی کە چەند بڕوانامەیەکی نێودەوڵەتی هەیە لە بواری خۆراک و وەرزشکردنە. ئەچینە خزمەت مامۆستا ئاراس ئەو باسی پڕۆتینە ئامادەکان بکات بە تایبەتی ئەوانەی کە بەڕێزانی یاری لەشجوانی و لەشڕێکی بەکاری ئەهێنن. بینەری ئەوە بین و ئەگەڕێینەوە خزمەتتان لەسەر دوو شت پرسیاری زۆر گرنگ ماوە یەک لەسەر گۆشتی مریشک و شتەکانی تری مریشکیش هێلکە و جگەر و تاکو کۆتایەکەی و دوو لەسەر ئەو گۆشتانی کە پێیان وترێ گۆشتە process کراوەکان لەگەڵمان بن. بەرهەمەکانی پرۆتین یاخود تەواوکارە خۆراکیەکانی پرۆتین و amino acid ەکان تەواوکاری خۆراکی ڕۆژانەمانن یان یاخود تەواوکاری پرۆتینی خۆراکین کە خۆیان لە گۆشت و ماسی و هێلکە و. پڕۆتینە ڕووەکیەکانە ئەبیننەوانێ. ئەمانیش ئەکرێ سوودیان لێ ببینرێت لەلایەن وەرزشکاران و تەنانەت کەسانی ئاساییشەوە بۆ پڕکردنەوەی ئەو نەقسەی کە لە خۆراکی ڕۆژانەمانا هەیە. وەکو ئەزانین ئێمە سێ ڕەگەزی خۆراکیمان هەیە کە پڕۆتین و کاربۆهایدرات و چەورین. ئێمە ڕۆژانە لە خۆراکی ڕۆژانەمانا سوود لەمانە ئەبینین بە مەبەستی گەشە و بە مەبەستی دەستخستنی وزە و بە مەبەستی تەندروستی ئەندامەکانی لەشمان. بۆیە ئەگەر کەسێک یاخود وەرزشکارێک نەتوانێت لە ڕێگەی خۆراکی ئاساییەوە ئەوەی کە پێویستی پێیەتی لە ڕەگەزی پڕۆتین دەستی بخات، ئەکرێت لە ڕێگەی تەواوکارە خۆراکیەکانەوە وەکو پڕۆتین و ئەمینۆ ئەسیدەکان ئەو نەقسە پڕ بکاتەوە. چەند جۆرێک پڕۆتینمان هەیە، پڕۆتینی ئاژەڵیمان هەیە کە whey protein ە لە شیرەوە دروست دەکرێت، پڕۆتینی مەسەلەن beef protein مان هەیە کە سەرچاوەکەی گۆشتە، هەروەها پڕۆتینی ڕووەکیشمان هەیە بۆ کەسانی کە ڕووەکین، مەسەلەن پڕۆتینی برنج و پڕۆتینی سۆیا و پڕۆتینی بەزالیا. ئەمانە هەموویان سەرچاوەی پڕۆتینن و ئەکرێت سوودیان لێ ببینرێت. پێویستە هەندێک خاڵ هەیە لەبەر چاو بگیرێت کاتێک کە ئەتەوێت تەواوکارە خۆراکیەکان بە تایبەتی پڕۆتین و ئەمینۆ ئەسیدەکان وەربگریت. پێویستە ئەو پرسیارە لە خۆت بکەیت و بیر لە ناوی بابەتەکە بکەیتەوە، ناوی تەواوکاری خۆراکیە، واتە تۆ لە خۆراکی ڕۆژانەتا کەموکوڕیت لە ڕەگەزێکا یاخود لە ماددەیەکا هەیە ئەتەوێت لە ڕێگەی تەواوکاری خۆراکیەوە پڕی بکەیتەوە. ئەو پرسیارە لە خۆت بکە ئایا ئەگەر تۆ پێویستت بەو ماددەیە یاخود بەو ڕەگەزە خۆراکیە هەیە ئەو کاتە توانی وەری بگریت و هیچ کێشەیەکت نیە، بەڵام ئەگەر تۆ پێویستت پێی نیە پێویست ناکات لاسایی دەوروبەرەکەت بکەیتەوە ببینی ئەوان شتێک بەکارەهێنن تۆش بەکاری بێنی، ئەمە نابێ بە ژەهر ئەگەر بەکارت هێنا و وەرت گرت، بەڵام تۆ لێرە هەم کات لە دەست ئەیت هەم بڕێک پارەش لە دەست ئەیت کە ئەکرێت لە شتێکی ترا بەکاری بێنی کە تۆ بەڕاستی پێویستت پێیەتی. هاتینەوە خزمەتتان لە گفتوگۆکانمان بەردەوامین لەگەڵ دکتۆر زانایە باسی گۆشتی سوورمان زۆر بە ڕوونی کرد باسی ماسی و سەرچاوەکانی تری خواردن دەریایەکانمان کرد ئەمێنێتەوە گۆشتی process کراو ئەوەی کە ماوەیەکە لێرە بۆ بە مۆد خەڵک لەگەڵ نانی بەیانیە ئەیخوا لەگەڵ مریشک و پێکهاتەکانی ترا و پرسیاری کۆتاییشمە بێتەوە بە قەڵەوی و گۆشت چونکە دکتۆر زانا زۆری حەز کرد باسی ئەوە بکەین گۆشتی process کراو ئەوەی سەلامی و پێڵێن ham لە دەرەوە و لێرە نازانم چ ناوی تری ناوی چی تری کاڵباس ئەوە برادرانی پشت کامێرا بە سوپاسەوەشیان بۆ زیاکردم پێڵەن کاڵباس زۆر بەڕوونی کەمە 24 ئەڵقەمان لەسەر شێرپەنجە کرد باسی ئەوەمان کرد پەیوەندیی ڕاستەوخۆ هەیە لە نێوان گۆشتە process کراوەکان کاڵباس و جۆرەکانی لەگەڵ شێرپەنجەیە. لەگەڵ شێرپەنجە باسمان کرد کەوا بە شێوەیەکی گشتی لەبەرەی دوو amino acid مان یەکیان میثانین کەوا مباشرەتەن کەوا تێزەی خانە شێرپەنجەیەکاندا و گلوتامین کەوا دووەم سەرچاوەی خۆراک و وزەیە بۆ خانە سەرەتانیەکان لەبەرە زۆر زۆر نابێ ئەو کەسێک کەوا ئەبێ هەتا ئەتوانی کەمی کەینەوە بە تایبەتی لە گۆشتە process دکتۆر چوار شت هەیە کە بە تەئکید زانست سەلمانیوتی شێرپەنجەکەرن، carcinogenic ن بە زمانە پزیشکیەکەی ئێوە، یەکەم جگەرەیە، بەڵێ. دووهەم تیشکی ڕاستەوخۆی هەتاوە. زۆر. زیاد لە حەد، زیاد لە حەد. ئەوەی کە کەسێ 7 سەعات کرێکاری بکات لەبەر هەتاوە هیچ protection بەکار نەهێنێ ئەو ئەوەیانە. دوای ئەوە گۆشتە process کراوەکانە. چوارەمم لە یاد نەماوە بەڵام با لە گۆشتە process کراوەکانە بوەستین. من بە بینەرەکانم وت هەر کەسێک کاڵباس و جۆرەکانی با بە گۆشتە لە قوتوو دراوەکان با بە مناڵەکەی وەکو پاکەتێ جگەرەی باتێ هاوڕای؟ بە تەئکیدی. باش یانی مەیخۆین. نەیخۆین نهائیەن. باش گۆشتی مریشک وەکو چۆن لە مانگایە باست کرد مانگای ئێمە لەبەرئەوەی کە لاوازن کێشیان کەمە نەک لاوازن کێشیان کەمە بەراورد بە مانگای دەرەوە گۆشتی سووری وڵاتی ئێمە زۆر زۆر سەلامەترە لە گۆشتی دەرەوە. بە تەئکیدی. ئەی گۆشتی مریشکمان؟ گۆشتی مریشکمان من ئەو کۆنتڕۆڵ ناکەم سە لەوانەیە هەم قسە بکەم و بڵێی فڵان کەس وت من نازانم ئەو کۆنتڕۆلە چۆنە بەس ئەگەر بە هەمان شێوە زەیتی سۆیا کەوا زۆر بە بڕێکی زۆر زۆر ئەیکەن ناو پرۆتیناتەکان لەگەڵ پرۆتینی سۆیا ئەیدەنێ و هەندێ جار بە هەمان شێوە ئیسترۆجینێن بە مریشکەکان لەبەر ئەوە خۆی هەر مریشک مەسدەرێکی گەورەی دروستبوونی ئەسترۆجینە خاسەن بۆ لەشی مرۆڤ کە باسم کرد و کاریگەرە خراپیانی خاسەن لەسەر پیاوان دروستبوونی مەمک دروستبوونی قەڵەوی مەشاکلی کەمبوونەوەی لاوازی سێکسی ئەم شتانە هەمووی دروستەکە بەڵام ئەگەر مریشێک من نازانم تا چ ڕادەیەک کۆنترۆڵەکەی چۆنە ئەو مادانەی کە ئەیەنێمانە. بەڵێ لەبەر ئەوە لە کۆمەڵگای ئێمە من ئەوەی کە تەئکیدم لێی ئەتوانم کەوا گۆشتی سوور زۆر زۆر تەندروستترە لەبەرەوەی زۆر نادرە کەوا ئێمە مانگەکانمان بە هۆرمۆنی ئیسترۆجین و بە ئەنتیبایۆتیک و ئەمانە گەورە ئەویش ئەگەر زیادەڕەوی تیا نەکرێ. ئەگەر زیادەڕەوی تیا نەکرێت. گۆشتی مریشک ئەگەر مریشکمان کڕی لە بری ئەوەی کە مریشکێکی سێ کیلۆیی بەرەو سەرەوە بکڕین مریشکێکی دوو کیلۆیی بکڕین ئەتوانین بڵێین سەلامەتە؟ بە تەئکیدی هەتا گەورەتر بێ زیاتر چەوری ئێنێ و حەتا ئەگەر من پرسیارم کرد لە یەکێ لە ینەکان تەسەور ناکەم تەوەقوع یانی من خۆم ئەوە شتێک بۆ تا ئێستا نەمزانیوە بۆ ینە ئەڵێ ئەگەر لە دوای 45 ڕۆژ بۆ 50 ڕۆژ ئەمنەی چەوری ئەیەنێ چەوری process کراوە تەسەورکە خۆت چ چەوریەک ئێنێت خراپترین و کەمترین quality چەوری ئێنێ ئەڵێ تووشی جەڵتە ئەبێ مریشکەکە. زۆربەی پرۆ پرسیارم لێ بکە بڵێ بۆ نایهێڵنەوە تا 60 ڕۆژ ئەڵێ لە بەینی 45 ڕۆژ بۆ 60 ڕۆژ ئەگەر نەیەنێ مریشکەکە تووشی جەڵتە بێ فعلا ئەمنەی ئێنێ لە قەڵەو بوونە لە ئەخیرا پێش ئەوەی کە جەڵتە لێ خۆیان سەری بڕن. ناکرێ مریشک نەخۆین ئەگەر مریشکمان خوارد مریشکی کوردی بخۆین سەلامەترە لە مریشکی سەلامەتترە بە تەئکیدی لەبەرەوەی دەواجن باشە مریشکی دەواجنیش خەڵک هەر ئەیخوا هەر ئەیخوات کە خواردی کەمتری لێ بخوا کەمتری لێ بخوا و مریشکی قەڵەو نەکڕێ زۆر قەڵەو نەکڕێ کە زۆر زۆر چەورە زۆر قەڵەو چەنێکەکە؟ یەعنی مەسەن هەموو ئەگەر ملاحەزە بکەی ئێمە هەموومان سەفەرمان کردووە بۆ ئەوروپا ئەمانە مریشک لەوێ ناگاتە کیلۆ زیاتر نادرن باش نادرن لە بەڵام لە وڵاتی ئێمە مریشکێک کیلۆ نیوێ بێ زۆر زۆر باشە بەس زۆر مریشکە گەورەکان یعنی لە دوو کیلۆ نەچێتە ئەو دیوە سەلامەتە سەلامەتترە سەلامەتترە نەک سەلامەتە نەک سەلامەت هیچ بە هیچ شێوەیە ناتوانم باش ئەی لە ڕۆژەکە چەندێ مریشک بخۆین سەلامەتە؟ بە ڕەئی من خۆم شخصی خۆم هەر نادرم لە مانگێکا ئەگەر جارێ مریشک خۆم بەس ئەوە من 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 قاعدە نیم بۆ هەموو کەسێ بەڵام حتا ئەتوانی زۆرتر ئەگەر مەسەن بۆ منە لە هەفتەیەکا سێ چوار جار مریشک پرۆتیناتی خوارد یەک جاران گۆشتی سوور بێ یەک جار مریشک بێ یەک جاران با متنوع بێ. ماسی تا ئێستاش هەر دوو جار لە هەفتەیەکا؟ بالضبط دوو جار لە هەفتەیەکا ماسی بخۆ زۆر زۆر چاکە. ئەو کاتە ئەتوانی جارێکیان ماسی حەوز بێ جارێکیان ماسی بەستوو بێ. بەستوو بێ. تا ئێرە هاوڕاین؟ بالضبط. باشە. و ئەشتوانی لە یەکێ لە هەفتەکانا ڕۆژێ دوو ڕۆژ بەس پرۆتین نەباتی بخۆ کە باشترین شتە. ئەها ئەمە پرسیاری داهاتووم بوو. جگە لە گۆشتی سوور و ماسی و مریشک پاقلەکان پاقلەمەنیەکان نیسک نۆک پاقلە فاسۆلیا تا کۆتایەکەی سەرچاوەیەکی باشی پڕۆتینن. بە تەئکید. ئەو ڕۆژەی کە نیسکمان خوارد قاپێ نیسکمان خوارد ئەتوانین بڵێین ئیتر پێویستمان بە گۆشت نییە ئەو ڕۆژە؟ زۆربەی کات بەڵێ. لەبەرئەوەی نیسک زۆر زۆر نیسبەی پرۆتینەکەی زۆر زۆرە یانی لە 100 گرامە تقریبا نزیک 6 بۆ 7 گرام پرۆتین زۆر زۆرە بۆ نیسک مەسەن ئەوەنەی تیابێ ئەومانە لە چاو ئەوەی کەوا سەرچاوەیەکی هینیە ڕۆکیە تا ئەومانە. پاقلە بە هەمان شێوە نۆک بڕێکی زۆر زۆر چاکی تیایە جا لە هەمان کاتا هەرچی زۆربەی ڤیتامین بیەکانە کەوا لە گۆشتا هەیە زۆربەی لە پاقلەمەنیەکانە هەیە باشە زۆربەی هەندێکی باشی ڕشاڵی تایە زۆربەیان نیسک نۆک پاقلە ئەمانە و لە هەمان کاتە زۆربەی یعنی وڵی دەوڵەمەند بە ڤیتامین بیەکان و بڕێکی باشش بڕێکی زۆر کەمیش چەوری تایە. ئەمێنێتەوە پەیوەندی پڕۆتین و قەڵەوی. باشترین سەرچاوەی وزە بۆ لەشی مرۆڤ بریتیە لە کاربۆهیدراتەکان. مەبەستم لە باش ئەوە نیە کە ئێستا بۆ بە مەوزوعی کاربۆهیدرات مەخۆ کاربۆهیدرات بخۆ بەڵام دەوڵەمەندترینیان سەرەکیترین سەرچاوە کاربۆهیدراتەکانە کە خۆی لە دانەوێڵەی تەواو نان بە کەپەکەوە میوە جۆراوجۆرەکان. دوای ئەوە بریتیە لە. عەفو دا پاقلەمەنیەکانیش بڕێکی زۆر گەورەی کاربۆهیدراتی کاربۆهیدراتی تیایە باشە کەواتە ناتوانین کاربۆهیدرات سفر کەینەوە حەتا ئەگەر نانیش نەخۆین نیسک بخۆین کاربۆهیدراتمان هەر وەرگرتووە. کاربۆهیدرات هەر تیایەتی موستەحیلە لە سروشتە تەنها لە گۆشتا نەبێ ئەویش لە گۆشتی ماسولکەشا هەر کاربۆهیدراتی تیایە چونکە ئەو کاربۆهیدراتی کە مانگەکە پێویستیەتی لە ماسولکانێ کە قاچی بجوڵێنێ و دەستی بجوڵێنێ هەر بڕێکی کەمی تیایە و ناو جگەریشا تیایەتی ئەگەر ملاحەزە بکەی کە جگەر ئەخۆی تامێکی شیرینی ئەدات ملاحەزەتان کردووە هەموو کەس کە جگەر ئەخوا لەگەڵ گۆشتا جگەر تۆزێ شیرینترە پڕ لە گلایکۆجین لەبەرئەوەی هەر وەکو هەموو جگەری ئێمە مانگەکەش پێویستی بە هەمان فەسەجەی لەشی مرۆڤی ئێمەی هەیە پێویستی بەو شەکر کۆکراوە هەیە کە لەناو هینای بە شێوەی گلایکۆجین و کەواتە ئەوەی کاڵێن carb سفرەکەینەوە ڕاست نییە. ناتوانم ئەوە یانی ئەوە بەڵێ بەرنامەیەکی خاصی ئەوێ بەسەر چاو بەرنامەی خاص لەسەر ئەوە لەسەر ئەوە توانین. پڕۆتینەکان یەکە بونیادنەرەکانی لەشن ئەوەی کە ماسولکەکان دروست دەکەن بەرگری لەش دروست دەکەن. گۆشت و سەرچاوەکانی مرۆڤ قەڵەوەکە یان زەعیفەکە؟ بەڵێ وەکو باسمان کرد یەکەم جار یەکەم سەرچاوە بریتی لە کاربۆهیدرێت دووەم سەرچاوە لە نەمانی کاربۆهیدرێتە لەشە سەر ketosis و چەوری بەکارێنێ بەڵام لە هەمان کاتدا پرۆتین کە زۆر بوو excess بوو لە ناو جگەری مرۆڤ باشە ئەبێتە هۆی چەوری بە عەمەلیەکە پێتە lipogenesis کە زیاد بوو هەر وەکو چۆن کاربۆهیدرێت بە lipogenesis ئەگۆڕێ بۆ چەوری، پڕۆتینی زیادەش وەک ئەگەر ملاحەزە بکەی لەناو جگەری مرۆڤ بە هیچ شێوەیەک بڕێکی زۆر کەم نەبێ amino acid توانای کۆکردنەوەی ینی نییە توانای کۆکردنەوەی پرۆتین نییە لە ناو جگەرا مەسەن بڵێ جگەر زۆر خواردن گۆشت زۆر خۆم با جگەرم کۆی کاتۆ نییە شتی وامانە اینجا یەک هەڵەی گەورە هەیە لە ناو هەموو. میدیا تەندروستەکانی خۆمان حتا بەداخەوە زۆربەی دکتۆرەکانی خۆشمان. ئەوەیە کەوا ئێمە وەزانە بەس هۆرمۆنی ئینسۆلین تێزە ئەدرێ بە شەکر وانە هۆرمۆنی ئینسۆلین بە یەکەم شت بە تێزە ئەدرێ بە کاربۆهیدرێت بە شێوەیەکی زۆر زۆر بە پرۆتین بە مامناوەند تێزە ئەدرێت لەبەرەوە بە هەمان شێوە steak ێ بخۆ کە فول و خاصەتەن ئەگە بڕەکەی زۆر بێ بە نیوەی بەقاو شەکراوەکە تێزەی هۆرمۆنی ئینسۆلین دا و لە هەمان کاتا خۆتزانی هۆرمۆنی ئینسۆلین دەبێتە هۆی ئەوەی کەوا لەش دەخاتە باری کۆکردنەوەی چەوری نەک باری سەرفکردنی چەوری و لە ئاخرشدا ئەمێنێتەوە چەوری چەوریش هەر بە بڕێکی زۆر کەم بەڵام زۆر زۆر کەمە تێزەی هۆرمۆنی ئینسۆلینەکە لەبەرەوە ئەوەنە گوێی نانێ لە سا ئەتوان بڵێم لە سا 5 پرۆتین لە سا 40 30 40 بەڵام شەکر ئەتوانم بڵێم لە سا سە هۆر تێزەی هۆرمۆنی ئینسۆلینە لەبەرەوە هەر زیادڕەویەک لە زۆر خواردنی گۆشتە و بەتایبەتەن بەتایبەتی لە حزوری کاربۆهیدرێتە لەبەر کاربۆهیدرێت وەکو سەرچاوە یەکەم بەکارێ پرۆتینەکە چی لێ پێویستی پێی نییە یەکسەر لە ناو جگەری مرۆڤ ئەگۆڕێ بە چەوری. ئەمێنێتەوە ئەوەی کە ئەگەر پرۆتینمان خواست زیادەڕەوی تیا نەکەین بەڵام خۆ گەر سەوزەی لەگەڵا بەکاربێنین ئەو insulin peak ە دروست ناکا یان کەمتر بەرزەکاتەوە. یا کەمێکاتەوە زۆر زۆر باشە ئەتوانم ئەوە بڵێم چییە لەبەر یەکێ لە یەکێ لەو کۆڵی نەرێنیەکانی گۆشت کەمی نەبوونی fiber ئەوەش کێشێکی گەورەی دروستەکە بۆ منە بۆ کۆڵۆن سەرەتاناتی کۆڵۆن colorectal carcinoma لە ناو کۆڵۆنا و ناو ڕیخۆڵەکانمانا زۆربەی کات ئەبێتە هۆی دروست ئەگەر یەکێک گۆشت زۆر خوا دائیمەن قەبزە ملاحەزە بکەی قەبزی درێژخایەنیش کە لە گەورەترین سەبەبەکان بۆ دروستبوونی شێرپەنجەی کۆڵۆن باشە و لە هەمان کاتا ئەو هینەی تیانە لەبەرئەوەی سەوزەواتی لەگەڵا ناخۆین ئەبێتە هۆی دروستبوونی قەبزی و لە هەمان کاتدا سەوزەوات کاریگەریی زۆر زۆر چاکی هەیە بۆ بۆ تەغزیەکردنی ئەو بەکتریا پاک چاکانەی کەوا لە ناو microbiome ی پێڵێن لە ناو ڕیخۆڵەکانی مرۆڤ و نایەڵێ ئینسان تووشی شێرپەنجە بێتەوەمان. با سوپاسێکی زۆرە بۆ دکتۆر زانا ئەحمەدی پسپۆڕی خۆراک کە ئەمڕۆ ئامادە بوویت و ئێمە لە خزمەتی تۆیا بووین. سپاس بۆ ئێوەش. زۆر زۆر سپاس دووبارە. وچانێکی کورت و ئەگەڕێمە خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە. بە درێژای ماوەی کە لە خزمەتیەوەی بەڕێزا بووین باسمان لە سەرچاوە جیاوازەکانی پرۆتین کرد لە کۆتای بەرنامەکە دووبارە ئەچمەوە سەر ئەو ئینفۆگرافیکەی کە لە ئەڵلقەکانی پێشوشا لە خزمەتان عرزمان کردووە ئەویش بریتە لە قاپی خۆراکی تەندروست کە بریتە لە ڕێبەری زانکۆی هارڤارد بۆ ژیانێکی تەندروست و لەش ساخ تکایە تەماشای پێکهاتەکانی بکەن، تکایە تەماشای ڕەنگەکانی بکەن، تکایە تەماشای قەبارەکانی بکەن. بڕوانن قەبارەی سەوزە لە هەمووی گەورەترە، کەواتە پێویستەکە لە ژەمەکەتا کە قاپەکە بەو شێوەیە دیزاین نەکەیت، پێویستەکە سەوزە لە هەمووی زیاتر بێت لەسەر قاپەکەت. دانەوێڵە تەواوەکان، نان بە کەپەکەوە، بریتییە لە سەرچاوەیەکی زۆر زۆر باشی وزە و ئەتوانن لە نێوانی ژەمەکان ئەگەر ویستان سوکە ژەمێک بخۆن کەویش ئێستا قسەی زۆری لەسەر لەسەر سوکە ژەمەکان سەوزە بەکە میوە بەکاربێنن بەڵام لەگەڵ میوەکە سەوزە بخۆن بۆی ئینسۆلینتان زۆر بەرز نەکاتەوە پرۆتینەکان کە بابەتی ئەم ئەڵقەیە بوو باس لەوە ئەکرێت کە ئەگەرچی دەوڵەمەندترین سەرچاوەی پرۆتین بریتیە لە گۆشتی سوور، لە هەمان کاتدا زیادەڕەویکردن لە خواردنی گۆشتی سوورە پەیوەندیدارە بە نەخۆشیەکانی دڵ و ملوولەکانی خوێن و پەیوەندیدارە بە شێرپەنجەوە، خوا هەمووتان پارێزێ لە نەخۆشی دڵ و لە شێرپەنجە. زیادەڕەویکردنەکە چۆنە؟ ئەوەیە کە هەموو ڕۆژێک گۆشت بخۆی و هەموو ڕۆژێک بە هەمان شێوە بیخۆیت. وا باشترە بۆی کە پرۆتینێکی باشتان دەست بکەوێت. بۆ نمونە هەفتەیەک حەوت ڕۆژە ڕۆژێکیان بکە بە بێ گۆشت با ئەو ڕۆژە گۆشت نەخۆیت لە بری ئەوە نیسک نۆک پاقلە فاسۆلیا جگە لەو بەڕێزانی کە ناتوانن بیخۆن وەکو بەڕێزانی کە نەخۆشی پاقلەیان هەیە ناتوان پاقلە بخۆن یاوانی کە نەخۆشیی خوێن هەیە دکتۆر پێوتون پاقلە مەخۆن باس لە خەڵکی گشتیەکەین ڕۆژێکیان بکە بەوە پرۆتینەکەت لەوە وەرگرە بۆی کە لەشت بە باشی دروست بێت دوو ڕۆژیان بکە بە ماسی لە ماسیە کە ماسیە کڕن تکایە ماسی بچووک بکڕن ڕۆژێکیان لە هەفتەکەیە دوو ڕۆژمان ماسی بێ ڕۆژێکیان بریتی بێ لە ماسی حەوز کە بە تایبەتی وەکو میوانی بەرنامەکە ئاماژە پێ ماسی حەوزەکانی خۆمان چونکە لەژێر کۆنترۆڵایە و ڕۆژێکیان بریتی بێ لە یان ماسی بەستوو یان بەرهەمەکانی تری دەریای وەکو ڕۆبیان ئەتوان ئەمە شێوازی ئامادەکردنی جۆراوجۆری هەیە ئەتوان سوودی لێ وەربگرن کە زۆر سەلامەتترە لە. گۆشتی سوور و سەرچاوەیەکی باشی زینک و کۆمەڵێک کانزای ترە کە بۆ باش ئیشکردنی لەشی مرۆڤ، مێشکی مرۆڤ، بەرگری لەشی مرۆڤ ڕۆڵی هەیە. کە ماسی بەستووتان کڕی ماسی تەواو بکڕن نەک پارچە ماسی، ماسی بچووک بکڕن نەک ماسی گەورە. ئەگەر ماسی قوتووتان کڕی وا باشترە ماسیەکە ئەوە بێ کە لە ناو ئاوایە هەر قوتوەکە لێ نووسراوە ماسیەکە لە ناو ئاوا هەڵگیراوە خۆ ئەگەر کڕیتان لە ناو ڕۆنا بوو لە ناو زەیتا بوو ئەو کاتە زەیتەکەی بڕێژن ئەتوانن بە ساردی لەگەڵ زەڵاتە تێکەڵاوی بکەن و زەیتی زەیتونی بکەن بەسەرا. ماسی و هەموو گۆشتەکانی تریش کە سوور کرایەوە بەها خۆراکیەکانی یان لە دەسەیە یان زۆر کەمە بێتەوە لەبەرئەوە هەتا ئەتوانن بە ساردی ئەگەر نا بە شێوەی پیشێنراو یان مەسگوف یان برژاو دوا شت بریتە لە سوورەوکراو لە ڕۆنە باش تمان ڕۆژێکیان بێ گۆشت بێت دوو ڕۆژیان بریتە بێ لە گۆشت لە بابەتەکانی کە دەریایین و ڕۆژێکیشیان بریتی بێت لە گۆشتی سوور ئەتوان دوو ڕۆژیش گۆشتی سوور بێ بەڵام بە پێی کێشتان بڕی گۆشتەکەی کە خۆن فەرقەکە هەتا ئەتوان گۆشتی سوور بە شێوەی قۆزی مەخۆن بە شێوەی کوڵاو بیخۆن و ئەشتوانن بە شێوەی برژاو بیخۆن بەڵام بە شەرتێک کە نەسووتێت لەسەر ئاگرەکە چونکە سووتانی گۆشتەکەش دیسانەوە کاریگەری خۆی هەیە ئەتوان هەفتەی ڕۆژێکیش مریشک بخۆن بە تایبەتیش کە مریشکتان کڕی تکایە مریشکێ بکڕن دوو کیلۆ زیاتر نەبێت چونکە هەتاوەکو مریشکەکە قەڵەوتر بێت کێشەی زیاتر بۆ تەندروستی لەش دروست دەکات و وەک میوانی بەرنامەکەش ئاماژەی پێدا دەکرێت کۆبوونەوەی ئیسترۆجین وا بکات کە مرۆڤ قەڵەو بێ مەمکی گەورە بێت بە تایبەتی ئەمە لە پیاوانە زۆر زۆر کێشەیە و جگە لەوەش ئیسترۆجین هۆرمۆنێکی مێیەکی و بۆ خانمان گرنگە بەڵام بۆ پیاوان بە بڕێکی کەم گرنگە نەک بە بڕێکی زۆر بە تایبەتی ئەو مەمک گەورەی کە ئیسترۆجین دروستیەکات جۆرێکی ترە بە نەخۆشی ئەژمارەکرێ. جگە لەوەش کە ئەبێتە هۆی کۆبوونەوەی چەوری لە ناوچەی حەوز و کەمەری مرۆڤە و هەروەها ئەوەی کە ئەمێنێتەوە سەرچاوەیەکی تری باشی پرۆتینەکانە و سەرچاوەیەکی باشی چەوریەکانە چەوریە باشەکان بریتە لە هێلکە ئەتوانن هێلکە ئەگەر خوارتان بە شێوەی دەڵەمە بێ گەر ویستان بیکوڵێنن و گەر ویستان سووری کەنەوە هەوڵبەن بە شێوەی چاوەکان بێ ئەوەی کە سوور نابێتەوە لە ڕۆندا و هەتاوەکو کەمتر ئاگری بەرکەوێت کەمتر بمێنێتەوە لە ناو تاوە و مەنجەڵەکەیە بەهای خۆراکی زیاترە بەڵام نەک ئەوەندەش کەم بێ کە نەتوانێت پێ بگات. ئەوەی کە ئەمێنێتەوە خوا یاربێ ئەڵقەی داهاتووین و خزمەتتان بۆ باسکردن لە ئاو و خواردنەوەکانی تر لە خواردنەوە گازیەکان لە خواردنەوە وزەبەخشەکان لە خواردنەوە سپۆرتەکان جگە لەوانەش ئەمێ ئاماژە بۆ بەم کە لە ڕۆژێکە خواردنی یەک چنگ چەرەسات سوودێکی زۆر زۆر گرنگی هەیە بۆ لەشی مرۆڤ و تەندروستی مرۆڤ. خوا یاربێ ئەڵقەی داهاتووین و خزمەتتان و باسی ئاو و خواردنەوە جیاوازەکانی ترەکەین هەتاو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کوردسات قبوڵ فەرموون بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.